ڕابردوو پزیشکان و کارمەندانی تەندروستی و خۆبەخشەکانی ناو ناوەندی تەندروستی لەبەرەوەی لە مانگی هەشتەوە نزیکەی پێنج مانگ پارەی هاندانیان وەرنەگرتبوو بۆیە بڕیاریان دا کە بایکۆتی دەوام بکەن لە سەرجەم ناوەندەکانی ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا. ئەوە بوو ئێمە بە ئاگاداری خۆتان وەکو سەندیکا بە هەماهەنگی لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی چوین بەدەم داواکاریەکانیانەوە بە سوپاسەوە دوێنێ هەردوو وەزارەتی تەندروستی و وەزارەتی دارایی بە ئامادەبوونی نەقیبی سەندیکا کۆبوونەوەیەکیان ڕێکخست دوێنێ لە پەیوەندیەکی تەلەفۆنی پێیان ڕاگەیاندین کە گرفتەکەمان بۆ چارەسەرەکەن و ئەمەوێ پێتان ڕابگەیەنم ئەم نیوەڕۆیە لە خەزێنەی سلێمانی و لە بانقی سلێمانی پارەی هاندانی پزیشکان و کارمەندانی تەندروستی خەرج کراوە و ئێستا لوجنەکانی دابەشکردنی پارەی هاندان لە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی دەستیان کردووە بە دابەشکردنی پارەی هاندان بۆیە من بە پێویستی ئەزانم لێرەوە سوپاسی سەرجەم کەناڵەکانی ڕاگەیاندن کەم کە دوو ڕۆژە ڕووماڵی ئەم داواکاریەی ئێمە ئەکەن و بەدەم داواکاری ناوەندەکانی ڕوبەڕوبوونەوەی کۆرۆنا هاتوون و لێرەشەوە بە تایبەت سوپاسی جەنابی وەزیری تەندروستی ئەکەم کە دوێنێ بەڵێنی ئەوەی پێداین کە بەدەم داواکاریەکەمانەوە بچێ و سوپاسی وەزارەتی دارایی و سوپاسی نەقیبی سەندیکا و بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی و جێگرەکانی و بەشی ژمێریاری دەکەین و هەروەها زۆر زۆر سوپاسی بەڕێوبەری بانقی هەرێم ئەکەین کە ئەمڕۆ تەمویلی پارەی بۆ سلێمانی کرد بۆی بتوانێت پارەی هاندانی پزیشکان و کارمەندان خەرج بکرێ و لە هەمان کاتدا زۆر سوپاسی بەڕێوبەری خەزێنەی سلێمانی و بەڕێوبەری بانقی سلێمانی و ستافەکانیان ئەکەین کە ئەمڕۆ عەزێتێکی زۆریان کێشا ئەم نیوەڕۆیە توانیان ئەم داواکاری ئێمە بە تەواوەتی جێبەجێ بکەن و من هەر لێرەشەوە داوا لە سەرجەم کارمەندانی تەندروستی و لە خۆبەخشەکان و لە برا پزیشکەکانیش ئەکەم کە بچنەوە سەر دەوامەکانیان و داواکاریەکانیان جێبەجێ کراوە و هەر داواکاریەکی تریشیان هەبێ ئەو بابەتانەی تر کە بەدەر بوو لەم داواکاریانە ئێمە لە مانگی یەک بەڵێنمان وەرگرتووە بەدەم ئەو داواکاریانەی تریشەوە بچین و چارەسەریان بۆ بکەین و جارێکی تر زۆر سوپاس بۆ ئێوەمانان کە بەدەم داواکاریەکەمانەوە هاتن. هەر پێنج مانگەکە نییە تقریبا بەشی سێ مانگ زیاتریشە پارەکە خەرج کراوە بەڵام ئەو بڕە پارەی تریش کە خەرج ناکرێ لە ساڵی داهاتوو خەرج دەکرێت زۆر زۆر سپاس بۆ ئێوە بەخێرهاتن عەزێتتان کێشا.